بانی باش لابی سران من لسا شپالی سودو پوین حوتو هروها بینرانی پیجی فیسبوکی رادیو روداو امکاتتان باش بینران بی سرانی عزیز لحر کیوی کن یوادارین باش به تندرستی تن باش به دلتان خوش به روشی کی باش چاره تن به بینرانو بی سرانی عزیز با امرو نوروش باسی بابتی کی تو زگرینگ دکین با جیانی گنجانو با تایبت خوی اشتکی پیوندی داره با جیانی همو مروفه کوا بلان با رنگ گنجان او جیلنوی زیادتر احتمام با بابتان بدنو حسب کن بردام مطابعی بکنو بیبیننو با تایبت دیبینن لید جیهان لولاتانی پیش کوتو بردام امشتانه هی حزکن لولاتی خوشمانه ها به اوش بابتی فاشنوی که اخوت هفته فاشنی که چون ساله که لحریمی کردستان تاک تاک دیبینین سری حال داوه لیرو لوی حوله کن بوی کردستانیش او جور نمایش و استیجانی بودا بندره که تد کامل گنج کامل کسی بهرهدار بین بوارکو توانه و دست رنگینی خویان لما جالکه اپشام دنو و لرگه این معش کردنی بابت کان یعنی و هم بابتی خانمانه هم بابتی پیاوانه پیش کش بکن امن زنین چون سال برلی سابو که لسال 2018 بو هفته فاشن کی گوره لسال شاری هولیر سازدره بریار وای مانگی دوانزا خوش بختانه سر رای اوی که امسال براسی با زور بمان خوش نبو سالک بو تو این بلند تارادیک سالکی پر وستان بو همو من چلکی کن وستان زور بی نمایشه کن وستان همو کاری کرده سر همو ورد و درشتی جیان من بلام خیلی که بینین جولا هنری کن جولا ورزشی کن ورده ورده هموی سر حال داده تو مانگی دوانزا بریار وای هفته فاشن یکی زور گوره لشاری سلمانی باره و بچت اما امرو بس لوده کن که بزن این ام فاشن ویکا چون چونیه به چیل خود اگری که نوانی لویده بین که نوانی نمایشه کن دیزاینر کن کن کلکشن کن چین لگل ما بین امرو بابت من بابت بابتی جلو برگو هموشتانه که پیوندی به فاشن و هی تابلو فاضل سرپرشتیاری هفته فاشن سلیمانی که مانگی دوانزا باره وده چه ام خاتون جوانه لستودیو سلیمانی و لگل ایمه ده میوانه تابلو خان بیانیت زور باش بیو زور خوشحالین امرو بیانی زور حسایی هاتی لنوراش میوانی لگل ایمه زور سپاس پیام خان سلاو لطوش بید سلاو لبیسرانی روداو سپاس با پیشکی که زور جوان لسر پروژه که من بسه کرد سپاس تکم زور سپاس با توش تابلو گیان بلاو دست پیو کم زنین تابلو کیه؟ بسر تا تو بناسی اینجا دلت سرتین سر فاشن وی که زور سپاس تکم زور پاشا من نام تابلو فاضیلا سپاس تکم خوانی پروژه سلیمانی فاشن ویکم و خوشم سرپرستیاری ایشکاکم و زایدان بچگلو خوشم دیزاینری جلو برگم و برندی جلو برگم هیا پیم خوش بو امسال ایونتی که گور انجام بین خوش اماجو پی کرد که امسال هیچ چالاکی کیوان بو بتایبتی بو دیزاینر کن و او شوینانی که کمک قربالغی تیا رو اید لبر کمالکو کاری ویروسی کورونا و کمالک نخوشی دیگه لبر اوه بریار ما لأخیری لکوتای سالا ایونتی که لم جور انجام بین ابی بچالاکی بو دیزاینر کن بو مدلا کن بو اوی بتوانن اوی کلم ساله هول یا ناو او توانای کوان کردو توانه بتوانن بشانی بن بدا تابلو بس کر خوش دیزاینری چن ساله لم مجاله ایشکی بدا بدا طبعا من لسالي 2015 براندك خوم دانا هر کسی که خونی که هی توانای که هی طبعا چه که تقلیدی اگر بلی لمنالی او بلان بجدی که خونی که ابید ابید یا تابه لبنارتا و اتر سالی 2015 که دستم پیکر سرتا پیجی کم دانا لیو ایشکانی خوم شیره کرد بلام لبر اوی تمنی که منالم هبو یعنی نم اتوانی
او توانایی که همه او بیروکانی که همه شیری بکم و بشانی بم زور باشه ورده ورده ایتر اما دستی بکر لدوازارو بله بله تابلو بله او هفته فاشنم بسی بیروکا کت کر کت شوان بود هاتوا بریاره کی به توابی برای بچه بریاری کتایی لیدیره و گریمانی ونیه به هوی کرونا و یعنی را بگیره تأجیل بکرشتی کی واهبه بله سرتا برواری کی که من دانابو بلام لطوزه قراره که من گوری بوی بتوانین آمده کاری باشتری بو بکن کانسپتا که من گوری کرد من به 25-12 که نهایتی سال اکد و او کلکشنانی که آماده که این در باری کریسمس و زیستانه بد اتوانی لوکاته ایشه که زور جوانتر پیشکش بین تصور کم آیدی زور جوانتر هی بو دیزاینر کن اتوانن ایشی زور باشی تیاب کن طبعا باوی کرونا شو خود اوشته که داده صلاتی هیچ کسی کنیا اوی امل اتوانا ما نابد لیسته و آماده کاری تواو اکین طبعا ما نزیکی سالک زیاتره آماده کاری با ایونت که کن بلا ما بونی کرونا و آماده کاری کن من وسطا و دو اکوت اشالا 25-12 دو بروار به تو نگارد باشا چند روزه به هفته فشنه؟ بله عادتا هفته این مایشی جلو بر که اکرین نزیکی هفته یک ابد اما چهار روز بعد سه روز یان نمایشی جلو برگ کن ابد لرنوی و تا مدل کن جلی دیزاینر کن لبر کن و آنیک آماده ان کردوه با پروگرامانی که جوان پلان من بودن نوا نمایش اکره چهارم روز من شوروم اک ابد با دیزاینر کن اما او کو چانس اک ابد بویان کب توانن او کریارانی که هیانه لنزیکه و سری جلو برگ کنیم کن بزن کوالیتی ام جلو برگانه چونه چون دیزاین کراون لنزیک و دیزاین رکب ببینه پرسیاری لیب کد بزن چون ام جلانه درست کردو چون لی اصان کاریک ابید با دیزاین رکا با اوی بتواند لو رگه و لبروی خود زنی زور بی دیزاین رکانی اره با آنلاین ایش اکن با خوشحالی و چند کسی کن جگی خویان هیا شورومی خویان هیا بلام اما به شانسک با او کسانی که با آنلاین لما لو ایش اکن لو شوینه اتوانن جلکانی نمایش بکن با چوارم روش تابلو دیار کراوا که چند مدل چند دیزاینر یعنی هموش تا گشتو تا قناقی کتا یعنی شان پروسی مقابله کردنی مدل کان بور گرتن ایا خود اکسپ کردنی او دیزاینرانی که تیدا بجداری دبن بر همکان یعنی چیه بیو چند بابد دبی ام دیتیل ورد وردانه چون استر ل فشن ویکا که یعنی بریاری کتا یلی دراو یا خود ماو حالو جردره بله الاستا آماده کاری اکیم با چاپی کوت نکن و بخوش حالی و چند دیزاینری گور گیرا و بپی او پیورانی که ام دامن نوا که ایج لسر کوالیتی اکیم براستی زایدن سری دوم چی بو عفو بابتی مدلکان اما چی مدلکان ور گیرا ون بابتی مدلکان بله بله او که پیشتر پیموتیم سرطا ایش لسر دیزاینر کنکن و هر دوکان طبعا ایش لسر هر دوکان کنکن بلام اما به عددی دیزاینر کن یک لعیب کنو پاشن اتوانین جماری مدلکانیش یک لعیب کنوانه و اوی بتوانین برنامه یک و ریخستن یک لبینی براندکان دانه این بونمونه دیزاینر پینچ دریسی ابد بوکچان و پینجی ابد بو کران باشه ابت اما پلانی که باش بو اما دارین که کنسپت یک بل بینی دیزاینر یک بو دیزاینر یکی که براند یک بو براند یکی که و بتوانین کامل یک چالاکی لکاتی شوکش انجام بین و بیج گلوا بله اما دکاری کن زور باش اروا تا استا بلام ایتر جاره هر رگه بدرا و بو اوی که بتوانین فرمکان یعن پرکنوانه اما بله یعنی فرم یعن کراوتا و بوی پرکنو ویب سایت یک من دانو بله بله ویب سایت یک من درست کردو لرگه او ویب سایت و اتوانن فرمکان یعن پرکنوانه و کو دیزاینر و کو مودل و کو فوتوگرافر
کۆمەڵێک پرسیاریان لێکرێ لە فۆرمەکەی بپڕیکەنەوانێ هەر کەسێک سێ ئیشی خۆی دائانێ ئەمە بەست کافی نییە بۆ ئەوەی کە بەشداری بکات ئێمە خۆمان فڵتەریەکەین و دوای ئەوە ئەو کەس هاگاتە ئێمە چاوپێککەوتنی لەگەڵاکەین بزانین چۆن ئیشەکانی ئەکات چیرۆکی ئیشکردنەکەی چییە ئەیوێت چی پیششانبات ئامانجی لەم ئیشە چییە؟ ئایا بەهرە و توانای ڕاستەقینەی بۆ فاشن و دیزین هەیە بەە. وەک دەزانین ئەو کاتە تابلۆ دەکەوێتە مانگی دوانزە کاتە ناوزستە کۆلکشنەکان ینی مەرجە پێنی بە زستانەوە هەبیان ئاسایی هەر وەرزێک بێ چۆنیە نوێ بێ تازه ینی تایبەت بە فاشنویکەکە دیزانیان کردێ یاخود ئی پێشووتریش بێ بتوانن ناو دیزینەران لەوێ ئارزیکەن شتێکی ئاساییە لەوێ خۆی عادەتەن کە فاشنویک ئەکرێت لە عالەمە تۆ کە جلەکانە ئەرز ئەەکەیت بۆن هەر دیزینەرێک کە فاشن شۆیەک ئەکات ئەگەر لە هاوی نەبیت تەبان بۆ زستان کۆلکشنەکەت ئارزەکەی بەڵام وکو پێشتریش ئاماژەم پێکرد ببوونی ئەم وەزعوەکە تی کەوتی ئەو کۆلکشنانی کە ئێمە نمایشی ئەەکەین تایبەت ئەبێ بە زستان ئیتر دیاریمان نەکردووە عنی ئەبێت چەند شتێک هەیە لە دیزینە ئەو کەسی کە دیزینەرە خۆی باشتر لێی ئەزانێ بۆنمونە ڕێدی توێرە جلەکانی هۆتکوتورە یعنی بۆ نە ئیشی دەستی خۆیەتی یان بەسایز جلەکانی دروستەکە ئەمە لایەنێکێتی کە لە فۆرمەکە ئەبێ پڕی بکاتەوانێ ئەوێ ئیش لەسەر کامیان بکات یان جلی کوردیە یان دیزینەری ئەکسسواراتە و بێجگەلەوە سەبارەت بۆی کە پرسیارە کرد جلەکان تایبەتە بە بەزستان بەڵێ تایبەتە بە بەزستان بەڵام ئەتوانێت درێسیش بکات چونکە خۆتە زانی لەو مەوسمە درێس زۆر جوان و ئەتوانێت ئیشی زۆر جوانی لەسەر بکەن باشە چی لە ڕێی ستافەکەەوە ئەوەی کە بەڕێوەیانە بە ئێستا ئێمە ینی چەند جۆرێکن هەیە خەڵکێک دێلایەن ئیشەکە هەشە فۆرمی چۆن بۆ مۆدل و دیزینەر دەکرێتەوە فۆرمێک بۆ خۆبەخشانیش دەکرێتەوە بۆی کۆمەڵە خۆبەخش وەگە زانین فاشنویک شتێکی تۆزێ قەرەباڵغە پێویستی بە ستافێکی زۆر باشی تۆکم هەیە بۆی ئیش بکەن هەر ستافێک لەگەڵ هەڵ دیزینەرێک لەگەڵ مۆدلەکان بەڕێوەبردنی ئەمانە مەنەجمنت ینی بەڕێوەبردنی تەواوی هەفتەی فاشنەکە پێویستی بە ستافێک هەیە ئێوە ستافە خەڵک چۆن وەرەگرن ینی چێکێن ئەوانە ئیش دەکەن لەو فاشنویکە پێش ئەوی بمە سەر باسکردنی ستافەکە حەزەکەم ئاماژە بە شتێک بم ئەو کەسی کە فاشنویک ئەکات ئەبێت توانای منەیجی هەبێت مەخۆم بزنس ئادمینستریشنم تاو کردووە و زائیدەن بڕوانامەیەکم هەیە لە بواری منەیجمنت ئۆف فاشن ئەن لاکژری کەمپانی کە لە جامیعی میلان خوێندوومە بە ئۆنلاین کۆرس من 2016 ئەم بڕوانامەیەم تەواو کردووە وەرم گرتووە ئەوە کاتێک بوو کە سەرەتای خەونەکەم بوو حەزمە کرد کە لە قەبێکیان چڵی وشەیەکی ئەکادمی بم بە ئیشەکەم باشە خۆش دەزانی بەداخەوە لە وڵاتی ئێمەیە بەشێک نییە بتوانی بۆ فاشن دیزین بخوێنی یعنی من زۆر جارەڵم دیزینەرەکانی ئێرە زۆر زۆر بەتوانان لەبەر ئەوی خۆیان ئەگەڕێن بەدوایشتا لە وڵاتانی تریش سەرەتا هەروە دەستیان پێکرۆ دوایی بوون بە ئەکادمی یعنی ئێم بۆ ئێمەش قەچێکە باسەرەتامان بێ ئەوە سەبارەت بە منیجی فاشنەکە سەبارەت بە ستافەکە کە پرسیارە کرد بڵێ ستافێکی زۆر باشمان ئەبێت لە کەواالیس لە باکستیج بۆ هاوکاریکردنی دیزینەر و مۆدلەکان و بێجگەوە لەوە لە ستافی سەرەکیشە خۆم سەرپەرشتیاری ئیشەکاکەم منیجەرمانە بێت و بێجگەلەوە یاریدە دەرمانە بێت کەسێکمان ئەبێت کە ڕاهێنان بە مۆدڵەکانەکات تاعاان زۆر زۆر تەرکیزم لەسەر ئەوەیە ئەو کەسانی کە هەڵیانە بژێرم هەموویان لە ناوخۆی کوردستانە بن بە خۆشحاڵیەوە فۆرمێکی زۆر لە دەرەوەش پڕکراوەوە ینی چاوەڕێی ئەوم ناکرد مۆدڵ هەیە لە تورکیاوە پەیوەندی کردووە بەڵام زۆر زۆر تەرکیزم لەسەر ئەوەیە کە مۆدڵ یاخود دیزینەر یاخود ستاف ئەوانی کە هەڵیان ئەبژێرین لە کوردستانە بن لە ناوخۆی خۆمانە بن ئەمە بۆ ئەوە نییە بڵێم بەتوانانی یان با کەسێک لە دەرەوە بینین یان شتێکی لەو بابەتە قەچێکە بە ئێمەش فێر بینی ینی بۆنە بۆ بۆ وڵاتانی دەرەوە ئێمەش ئەزمون بکەین بۆ هەرە بێ کەسێک لە دەرەوە بێت و
برێک پارە بین بەو لە بەرامبەر ئەوەی کە ڕاهێنان بە مۆدلێک ئەک با کەسەکە کورد بێ قەچێکە زۆر کەسی بەتوانامان هەیە با لێرەوە دروست بێ مەرج نییە لە کەسێک بێنی تو چەند ئەزمونێکی کردووە ڕاستە بەڵام لێرەش با ئەمە سەرەتای ئەزمونەکەی بێ ئەگەر ئێستا ئەمە سەرەتای ئەزمونەکەی بێت بیری لێ بکەرەوە 5 ساڵی داهاتوو ئەم کەسە چی لێت با ئەمەش ئەم جۆرە کەسانە دروستکەین یعنی لە پاڵ ئیشەکەی خۆتانەتانوێ یعنی هاندانێکیش بێت دەستکردنی کۆمەڵە گەنجی کوردیش بێت و بۆ کەسانی کە توانیان هەیە بێنە سەحەکەڵ باشە تابلۆ کێن ئەوانەی بانگێش دەکرێن ئەوانەی ئامادە بێن حەزم کرد ئاماژە بە شتێک بەم لە قسەکانتە چەند ئامانجێکم هەبووە لە دانانی ئەم پرۆژەیە یەکەمیان هەندانی گەنجەکان بووە بەتایبەت خۆت زانی ئەوانەی کە تەخەڕوجەکەن بۆ دانیشێت کە خەونێکی هەیە خولیایەکی هەیە تەنها دانیشێت چاوەڕی کۆمەڵێک شتی تر بکە با خۆی دەست پێ بکا لێرەوە ئەمە یەکەمیانە دووهەمیان هەلی کارە کەلتۆ لێرەوە دەستێک کرد بە کۆلێکشنێک ئامادەت کرد ئەمە بزنسێکی پچکۆلەت بۆ خۆت دروست کردووە هەر ئەو حەز و خولیایە لە سەرەتا ئەو حەز و خولیە دوای ئەبێ بە بزنسێکی گەورە ئەو کەسانی کە لە جیانیشە ئێستا بەناوبانگن من و تۆ جلەکانیان لەبەرەکەین بە هەمان شێوی ئێمە دەستیان پێکردووە پرسیارەکەش باسی ئەوم کرد ئەوانەی ئامادە بن کێن میوانەکانمان میوانەکانمان ئەو کەسانە بن کە چۆنڵی حەز و ئارەزویان بۆ فاشن دیزاینە بێت و هەر میوانێک بە تیکتیەتە ژوورەوانێ ئێمە پێش دەستپێکی نمایشەکە تیکت بۆ میوانەکانمان ئاماداکەین ئەتوانن تکتەکانیان ببڕن و بەشداری لە نمایشەکەمان بکەن و بێجگەلەوە چەند میوانێکی خۆت ئەزانی تایبەتمانە بێت ئەو کەسانی کە ناودارن لە هونەرمەند لە ئەکتەر لە شانۆکار هەموو بوارەکان هەڵی شین لە هەولێرەوە بانگشتی میوانەکانمان بکەین و شوێنیان بۆ ئامادە بکەین بۆ مانەوەیان لێرە باشە بڕیا لە شوێنەکە دراوە کە لەکوێ بەڕێ بچێتن نمایشەکە بەڵێ بە خۆشحاڵیەوە لە ماجدیمۆڵی ئافوو سلێمانی ئەبێت شوێنێکمان هەیە کە 1000 متر ئەبێت دیکۆریشنێکی زۆر جوانی بۆ ئۆکەین کە تایبەت بە کریسمس ئێرازێنی نەوانێ بەڵێ لە مەجدیمەڵی سلێمانی بێت سەری سەرەکیمانە باشە تابلۆ وەک دەزانین ئێستا ینی لە هەولێریش چەند ساڵ بەر لە ئێستا فاشنوکێکی تارادێک باش و گەورە بەڕێوە چوو کە بۆ ئەو کاتی ئێمە و بەتابەت بۆ ئەستێک ئێستا ئێمە لەریمی کوردستان فاشنوکێکی زۆر باش بوو لە سلێمانی ئەمە چەندەمین جارە ئەوەی ئێوە ئەگدار بن فاشنوێک بەڕێوە بچێت ئەوە ئێوە بەشداریتان کرد لەوەی هەولێر ئاگداری هیچەوە بوون بەڵێ بەتەکێت بە خۆشحاڵیەوە ئەزمونێکی زۆر زۆر باشم تیاوەرگرت لە کوردستان فاشنوێک زۆر زۆر باش بوو ئەو کاتەی من سپاس بۆخوا و لێرەش بەڵێ لە سلێمانی هەتا ئێستا نەکراوە بەم شێوەیە توانم بڵێم لە کوردستانیش بەم شێوەیە ئەنجام نەدراوە کە کۆنسپتەکە تایبەت بکرێت ئێستامە تایبەتمان کردووە بە زستان و بە کریسمس باشە یعنی ئەمانەوێت تۆزێک شتەکە تایبەتتر بێت یعنی دیزینەرەکە سەری لێ تێک نەچێت ئیش لەسەر چی بکەم بۆمان دیاری کردووە خاڵێکمان بۆ دیاری کردووە ئیش لەسەر ئەمە بکە ئەمەوێت ئایدیای خۆی پیشان بات یعنی توانای خۆی لەو بەشای ئاپشان بات تەبان تۆ ئەگەر بۆ نە بڵێ دیزینێکم بۆ دروستکە تا حەدێک زیاتر کاتی ئەوێت قورسترە لەوەی کە تۆ بڵێ دیزینێکم بۆ دروستکە جلێکم بۆ دروستکە کە بۆ زستان بێت یاخود بۆ هاوین بێت باشە خۆشت بەشداریەکەیت وەک دیزینەر لەبێ یان هەر وەک بەڕێبەری کارەکە دەبێت بەتاڵی بەتێکی هەنی خۆمەەروی لە ساحەکەم کۆلێکشنی خۆش تاوان نوترین کۆلێکشنی خۆم لەوێ نمایشەکەم
ان شاء الله باشا تشيد لخياله بتماي تشيد هني مشتا كان بتاي كشم ما كان خد تعمل كي بمني بو كاتك خلق دي بيبينه بلا نناقش فيها كم بس مثلا يعني اجا هنشتي ورتها بتشيد لخياله شون اسا بسالك شي مربو درس بو جلي بري شتر ديزايني خوتي انا اوكي جابي هردو كتير بس بارد بوي كتشيم لخيالة اوان نعلم بلان ترين دي جيهاني وفيلم ببي ترين دي جيهاني من حزاكم ايش بكم ديزاينر بيت كيب ستايل بكا يعني ستايلكي بباريز يعني من ايكيكم لواني كحزاكم او ستايلاني كلا صدقاني بيشترا هبوا دوباري بكمواني بس تايلي خوم بديزايني خوم ترند عالمي كاني 2020 بو زستان چند شته که بد حزاکم لی رو باسی کم بو برچارونی بو دیزاینر کانیش کتی جلدا لگل جمسوت بدلی جلد لقماشی جلد دروسی که و بیج گلوا اوورسایز قولی اوورسایز خود زنی ام سالیش زرد و مدیلی او بو لحاوی نیشا لزستانی شبه همان شوه او قولی او جلانی که قولک ها چون علی لسرشان که و پفی ابیتا و گوره ابیتا وانه او زور زور ستایلیتی راستا مثالی زور او بو باو بو بکر هینانی وکو بله بله وكو اكسسواراتيش بكار هناني زنجير او زنجيراني كبا القى القى اتشنو ناويك برنجي جولد بكار هناني جانتاي شي وسطلي بي الن بكردك خمان نظم ك ترجمه اكيد تقريبا هكا شي سطلي هي وبكار هناني بيلاوي خوار تشارغوشا بيشكي تشارغوشا اما ترند عالمي كانن ومنيش هولي طاي خمام ك تجلك الأمة يا بري جلك يعني خط ديزايني خطن أني إسا يعني أمي بري خم نوالا أمي بري خم ديزايني خم نيا بلام لفاشن ويكا كي خم أو أنا كلا بري أنا كمو لبلان ما همو هي براندا كي خم بتو ديزايني خم بت بو ديزاينر أم تازه بيسمو بس يوكم زور جوانا لبداتي برنامه كو تركيزي زور هم داوا شتكي زور كتشانو خانمانه ديزاينر كان دائما هر لشكل وشي ويانا ديارك دس مشي لو لسالي دوزارو والله لا دوزارو بانز عفو دوزارو هجدو دوزارو نوزدة تقريبا دوزارو هجدو زياتر زور باوي بكار هناني باربو او منیش لو کلکشنی که لکورسان فاشنویک باش داریم کرد بکارم هینا بو نظام شتی که زور جوانم بلا ماوکو اکسسوارات بکاری بینی تایبتی اک ایب بجلی که مرجنی جلی کلبری اکی دیزاین اکی شتی که جوان جلی قربالغ بالام ابب زین چون ستایلی اکی اتوانی با کد کاتک جلی کت ساده بی بشتی که بسیط اکسسوار اکی باوکی راستك جانلت باشا تابلو كان بس كيو ما بفكا بس اذا ستانت كت كترند كتشونا اي امصال بلا رنكشي رنكي باو بو امصال شي عادة خد ازاني رنكا كان لزستانا توخ ابن باوي زياتر دو رنك ابن وكوبي موتي جلد عادة رش وبيج قلاوة جور قماشی کتر هیا که امسال زور ترنده بلام لای خوما نیه بداخوا ستوکینگ شتیکی وای ستوکینگی پی آلن بلا چون با وصف کم کولون ازانی ها کولونی خوما کلا پی اکن ستریچ نخشی تیه باشا بل نخشی تیاه او بکار اهنن لگل جلده که ایتر بو توب ابه یعنی بو سروی بشی سروی جلکت ابه یعنی بو بشی خواروی لگل عزیا بکاری اهنی یعنی لگل تیشرتی قول کرد بکاری اهنی و اول جیره و بو شکلا توز دیگ لی خو من او ستایله نیا بو نظام چون تعبیری کم بکردی زور باشه تو زلی بابتی هفته نمایشه که بین دروا وک دیزاینر کنی
چون بلی ادوایس و برچاورنی و آموزگاری بین بخاله اساتش نه واتشوتی نه پایز و چون روزه که آوا دبینی نه وای پایزی دیاره به خریکم تو رنمای چیه با خاله کلم بارزا گرینگی به چی بدن هم قرآن هم کچان رنگ کان جل کان چی بپاشن چی زور مدل امسال چی یعنی آموزگاری هم بگشتی چیه بله بله براستی لورزی پاییزا من پیشتر پیموتید هر کاتی که فاشن شو اکرد ورزی پیش او فاشن شو اکرد او کاتی که کرونا بو بداخوا یعنی نتوان راو احتمامی طواو با ترند یا خود با کلکشنی ام ورزه بدرید پاییز بلان به هیزستان و با هاوینی 2021 زور زور باش دراوه یعنی دیزاینر کن عالمی کن حقی ام وضعان کردو توانی لد 2021 سبارت با پاییزیش زیتر خود زانی او رنگانا ابیت که اکتر بلای رنگ گرم کانا عربون منه قاویا زیریا زردی لیموینا توزک توختر که برو قاوی اروا بله و عادتا من وکو ستایلی خوشم با ورزی پاییز بوکچان زوزو پیم جوان با کرهنانی ازی کورت لگل نیو پوتی کورتا لگل چاکتی که هلک هلکی کورت یان هلکی درش استایلی زور جوان داره چد و با کورانیش با همه شیو با کرهنانی او رنگانا ایتر با خوشان کراکان چی لبرکان اصاییه کشنیه کیفی خواهنه کیفی خواهنه زن باشه تابلو دیزاینری هر بما بیرم که تو دیزاینری کر چو یعنی باشن اما استا دیزاینرکان من چون زور بیان کرن یا کچن استا کرو یکی زور بینین لساحه که با جدی دستی که زور چون بلای عجیب یعنی هی لو مجاله بله زیاتر دیزاینر کن کچن اوی که بجداریش یان کردوا حتا ایستا طبعا کروش من لگل های بلام زیاتر زوری نکچا دیزاینری مبست دیزاینری کر دیزاینر که خویتی یان کسی که دیزاین که بو کچ یا بو کر نه دیزاینر که خوی و او پرسیارش به هر هبه او دیزاین که با کچی هم با کچن بله بله با هم کچن اوانی که دیزاین اکن کورش من هیا بخوش حالی و که اجلو بواره اکن بلان بداخو اما علم زیادتر یعنی دولانه خوش حالی شو بداخی شو اوان که پیم خوشه ایش بو بواری آفرتان کن زور دیزاینری کری بتوانه من هیا که ایجل بواری آفرتان که جلو برگی آفرتان که و دهنان که بجدی ایشی زور جوان کن بلام لبواری جلو برگی کران زور زور کم من هیا یعنی حزکم دیزاینر کن احتمام بولانش بن یعنی اگر شتی که بسیتیش به هول بلگلیا هول بگارنکاری کی شتی تازت پی بی سبون مونه من خوام کلکشنی زیستانم که همو سالک تازی اکمو مل پیچی کرانه باشا تقریبا توزک او مل پیچی من درستی اکم رسمیه لقماشه که تقریبا رق درست اکره یک اکسسواری پیو اکم طبعا بو کران اکسسواری کرانه و بو کچانیش اکسسواری کچانه بکاره اینم همو سالک ام مل پیچا ام کلکشنه تازی اکمو یعنی حز اکم لبواری کرانیشا اگر شتیکی بسیتیش بی اگر شتیکی کمیش بید بتوانم درستی کم یعنی هر او سرت تایر و شتا بسیتی ورده ورده گوره بی و اتوانی ایشی جانتر درست کی باشه تابلو پیتوان پیتوان لبر چیه که اوه ایش کردن لمجال بود دیزاین کردن با پیوان کم تیره لبر اوید جلو برگی خانمانه فکرکان تارانده ایک آسانتن و مجال ایش کردنی زور تیره بونه تو درسا پانتولا پتوپا یعنی کمال اختیاری زیادتر هن بلا رنگ جلو برگی پیوان او همو حلب جاردنه لبر دست نبه یعنی هکاری تو بطایی با چی دگرانی تو؟ خوی او سببه که
طبعا هۆکارێک کە لە هۆکارەکان کە جلوبەرگی ئافرەتان مەجای زۆر زیاتریتییا دەستکاری بکەیت بۆ نمونە درێسێک تۆ بهێنە ئەتوانی کورتی بکەیت، ئەتوانی درێژی بکەیت، ئەتوانی ڕنەکەی بگۆڕی، ئەتوانی قۆڵەکەی بگۆڕی، سنەکەی بگۆڕی، کەمەرەکەی بە هەمان شێوە. بەڵام مەجای ئیشی پیاوان تۆزێک کەمترە، چکە عادەتن یا پانتۆڵە یا قەمیسەیە تیشرتە، بەڵام لەگەڵ ئەوەی کە مەجای کەمترە هەر ئەتوانی یعنی من گاڵتم لەو قسەیە بڵێ ناتوانانی ئیشی تیاکەی هەر ئەتوانی ئەگەر ئایدیو هەبێ ئەگەر توانە و هەبێ ئەتوانی ئەگەر تیشرتێکی سپی سادە و بۆ بێنن ئیتر یان تیشرتێکە بۆ بێن مەجای هیچ شتێکی تیان نەبێ بڵێن ئەمە هیچ دەستکاری ناکرێ، ئەگەر تواناکەت هەبێ ئەتوانی ئەتوانی هەر دیزینێکی ئەو شتێکە لە مشکتە و ئایدیکە تا هەر تای بگۆڕیان جەدەستی خۆتی پێوە دیار بێ. باشە تابلۆ خەڵک چی خەڵکی ئێمە گەر ئەوێ تۆ ئەزمونت هەبێ و بینی بێتت بە تایبەت گەنجانمان حەزیان بە و مەجاالانەیە فاشن یعنی نەک خۆیان مۆدلڵ بنیان دیزینەر بن بابەتی ئەوی مەسە من گەنجەکەم حەزەکەم متابعی فاشنویک بکەم فاشنویکی کوردی ببینم زانم چی مۆدا چی مۆدنیە چی لە بەرکەم فکری لێ وەرگرم شتی وامانەیە یان بەڕاستیشتا نەگەشتوتینەوە و ئاسی خەڵک گرنگی بدە و لە گرنگی هەفتە نمایشەکان تێ بکە. لەسەرەتا و زۆر قرز بوو بەڕاستی بەڵام ئێستا باشترە عنی ئەو زۆر زۆر دڵم خۆشەکە کە گەنجی ئێستا زۆر ئێتیمان بەو لایەنە ئاات بیرەکاتەوەڵێ ئەنی دیقەتات بروی بۆنە دیزینەرێک شتێکی جیازەکەیکی کە شتێکی جیاوازەکە هەر ڕۆژێکگە چێچێکی ئەکاونتەکەی بکایە چێکی ئیشەکانی کادی بزانم ئەمە چی کردووە ئەوە چی کردووە یعنی لەخوا بەزیابێ خۆشببختانە ئاستی تێگەشتنی گەنجەکانی ئێستەمان گەشتوتە ئەوەی کە سەپۆرتی یەکەین بزانم تۆ چیت پێەیە بەهرەکەت چیە تواناکە چیە بۆی پشتگیری بکەم. من حەزم کرد باسێکیەوە بکەم و کۆلکشنێکە دروستم کرد زستانی پەر ئیشەڵا ئەم ساڵیش دروستێکە مۆمل پێچەکە بەڵام بە دیزین و ستایلێکی نوێتر ئەو ملپێچێکە دروستم کرد ینی زۆر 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 جێی خۆشحاڵی ئەمە باسەکەم نەک لە کوردستانە و لە دروی کوردستانیش بەشێکی زۆر زۆر باشی لێفرۆشرا بە هەدی ئایان بر بۆ یەکتری کچو کورتەبان بۆ هەردوو لام دروست کرد بوو بۆ ڕۆژی لەدایک بوون بۆ یادی هاوسەرگیریان لە کاتی ڤالانتاینە بۆ یەکتریان بردبوو زۆر زۆر دڵم خۆش بوو بۆ بەڵە ئەهتیمامی پێ ئەوە جێ خۆشحاڵیە بەڕاستی ینی بۆی لێبێ دیزانەر کوردەکان بەرهەمەکانیان خەڵکی بیانی و خەڵک لە دەرەوە خۆستی لەسەر ببیێوێ بە کاری بێن و بیکڕێت بە خۆشحاڵیەوە باشە تابلگیان شتێک ماوە لە من بیرم چوو بێ پرسیاری لە بارەوە بکەم تۆ حەز بکەی باسی بکەیت تەنا حەزەکەم ئاماژە بۆ کەم زۆر پرسیاری ئەوم بۆیت کە چۆن بەشداری بکەن لە فاشنویکەکە وبسایتێکمانداناەوە ئەتوان چێکی بکەن بەناوی سلەیمانی www.سلەیمانیفاشنویک.com هەر سێ بەشی تیاکە ئەمە دامانەوە بۆی بەشداری تیا بکەن دیزینەر مۆدڵ فۆتۆگرافی ئەبێت لەوێ فۆرمەکانیان پڕکەنەوانێ هیچ داواکاریەک بەجێ نەهێڵن چونکە هەر داواکاریەک بەجێ بێڵە کە ئێمە داوامان کردو لە فۆرمەکەیان ناگاتە دەستی ئێمە تەنها ئەوە بوو حەزم کرد ئاماژەی پێ بم تاوکو کەی کات هەیە ددلاینی کە بۆ پڕکردنەوەی فۆرمانە دواوادەی پڕکردنەوەی فۆرمەکە تاکو بیستی دە بەڵە تاکو بیستی دە کاسمان داناوە بۆی فۆرمەکانیان پڕکەنەوانێ ئیتر زۆر باشە تابلۆ گیان تابلۆ فازڵ سەرپەرشتیاری هەفتەی نمایشی هەفتەی فاشینی سلێمانی کە لە مانگی دوانزە بڕیارە بەڕێوە بچێت زۆر زۆر سپاس کە لەگەڵ ما بووی زۆر زۆر خۆشحاڵ بووین ئازیێتت کێشا و ئەرکز کێشاکە بە بەیانی زووە هاتی بۆ ستۆدیۆ ئێمە زۆر خۆشحاڵ بووین هیواداری مانگی دوانزە بەرهەمەکانتان سپاس بۆ ئێوەش ئێمە دڵما خۆشە کە گەنجی وەک ئێوە هەیە و ئێمە هەمیشە پشتگیری کەسانی وەکو ئێوە تابلۆ فازڵ هیوادارین ئێوەش یانی هەمومان بە پەرشە چاوەڕێن مانگی دوانزە بەرهەمەکانی ئەمان ببینین و ئەو هەفتە نمایشی جلوبەرگە جوانە هەمومان
بە پەرۆشەوە چاوەڕێین بۆی هیوادارم ئێوەش پشگیری ئەمان بن و هەممان بێکەوە بتوانین پشگیری ئەم گەنجانە بین کە دەستێنداوەتە کارێک و ئێمەشی چمان کەمترنیە لە وڵاتانی دیکە کە هەفتەی فاشنویک و هەفتەی نمایشی جلوبەرگی زۆر گەورە و زۆر باش و لە ئاستێکی جیهانی لێرە لە هەرێمی کوردستانیش بەڕێوە بچێت تاوکو بەیانی نوڕۆژ بە بابەت و میوانێکی دیکە دەگەڕێمەوە لاتان هەشاد بن و زۆر زۆر سوپاس دەکات کە تاوەکو ئێستا لەگەڵمان بوون خواتان لەگەڵ